ئیتر مەڕۆ بۆ شتەکانی کە تەفسیری پێغەمبەر و حەدیسی پێغەمبەر و سەحابە و هەر لەم ئاەتە ئەتوانی ئیسباتی کەی قسەی ئەبو حەنیفە بە قوتە. جگە لەوەی کە قەت وارد نەبووە لە پێغەمبەرەوە دەستی دابێ لە ئافرەتێک و چووبێ دەستنوێژی گرتبێتەوە، قەت نە. ئەسڵەن حەدیث هەیە پێچەوانەی ئەمە، لە شەوە شەو نوێژی کردووە، دەستی داوە لە قاچی خێزانی کە عایشە و دەستنوێژی هەر نە دەستنوێژی هەر نوێژی کردووە، نوێژ هەر بەڵێ. جا کێ لە پێی بۆ گۆری؟ ئەوەش هەیە، هەردوو احتیمال لێ. ئیمامی نەوەی ئەڵێ گۆرەوی لە پێ بووە. ئەمە آخر خۆ قسە نابێتە بەڵگە، قسە بێ بیسەلمێنی، ئیسباتی کەی. پاشان گۆرەوی ئەو کاتە لە کوێ هەبوو گۆرەوی ئێستا؟ بە هەر حاڵ تۆ ئەو دەڵێ دەستی داوە لە قاچی، تۆ ئەڵێ گۆرەوی، ئەبێ تۆ ئیسباتی کەی. ئەسڵ وایە لە شەوە گۆرەوی لە پیان نەبێ، وایە هەر بەزنی ناڵێ پێڵاویش لە پێ بووە. ئەیجان بەڵێ. ئیمام شافعی بەس تەرکیزی کرد سەر ئەوەی کەوا لەمسەوە پێکەوتن بێت. بەڵێ، ئەڵێ مطلقاً دەشکێ بە ئەنقەست بێ یا بەچی بێ دەستی بەریکەوێ. بە هەر حاڵ ئێمە سێ ڕەئیمان هەیە لە دەستنوێژکاندن. حەنەفیەکە ئەڵێ مطلقاً ناشکێ، شافعی ئەڵێ مطلقاً دەشکێ، ئەحمەد و مالکیش ئەڵێن بە شەهوەت دەشکێ، بێ شەهوەت ناشکێ. وهذا أعدل الأقوال. قسەی شافعیش ڕەحمەتی خوای لێ بێ أضعف الأقوال، چونکە هیچ بەڵگەی نییە، هیچ بەڵگەمان نییە. بەڵێ چۆن؟ نا، لە ڕووی لغەوی وتمان، لە ڕووی لغەوی و صرفیەوە لامەسە بە معنا جامعەیە. ئەسڵا ابن عباس فەرمێ لامەسە و ملامەسە و مباشرە گشتی بە معنا جیماع لە قورئان وایە. ابن عباس واڵێ حەبر الأمة. بە هەر حاڵ ئێمە لەسەر ئەم جزئیە زۆر ڕانەوەسین، ببوورە، ئێمە تەنها نمونەمان هێناوە، وانە بۆ ئەوەی کە زۆر کاتمان نەڕوا. قطعية الورود ظنية الدلالة. لە ڕووی دەلالەتەوە ظنية، بەس لە ڕووی ورودەوە قطعية. ظنية الورود قطعية الدلالة. ئەمە زۆرێک لە حەدیسەکان ظنین، لە 99 ئەحادیث و زیاتریش ظنیاتە. خۆ ظنی بە معنە ئەوە نییە کە تۆ وەری نەگری و قبوڵی نەکەی. آخر ئێستا قورئانیەکان ئەو کێشیان هەیە، ئەڵێ مادەم ظنیە کەواتە قبوڵی نەکەین. معقولە شتی وا؟ هەر شتێ، یعنی تۆ هەر شتێک زەنی بوو قبوڵی ناکەی. وتم ڕۆژە بە یەکێکیان وتم تۆ ئەڵێ زەنی، وتی بەڵێ من زەنی قبوڵ ناکەم. وتم باش تۆ ئەکەین بە دادوەر لە محکەمە، کەیسێکمان هەیە کەسێک کوژراوە، دوو نەفەر چاوی لێبووە، نەفەرێک نەفەرێکی کوشتووە، تۆ حکم ئەکەی کە ئەم نەفەرە سزا بدرێت لەبەرەوەی کە بەدەستیان دوو نەفەر شایەتی ئەدەن. وتی چۆن حکم ناکەن؟ وتم هەردووکیان ڕەنگە درۆ بکەن، وایە احتیمال هەیە درۆ بکەن یانە زەنە، یانە شایەتی ئەم دوو نەفەرە زەنە یانە زەنە، ئەی چۆن قبوڵەکەی؟ یا بێ بڵێ وەڵا من لە 10 نەفەر کەمتر نەیەن شایەتی بن قبوڵی ناکەم، ئەبێ بگاتە تەواتر، یا ئەوەیە ئەبێ قبوڵی کەی. قبوڵی نەکەی عمر و تەواو بێ کەیسێ تەواو ناکەی، عمر و تەواو بێ کەیسێک لە بەردەست تەواو نابێ. دە نەفەر لە کوێ بێنی بە یەکجار شایەتی بن کە ئەوە نییە؟ ناکرێ، ئەو قسەیەکی نامەنتیقیە. ئەگەر قبوڵیشی کەی ئەوە قسەکەی ئێمە هاتە دی کە زەنت قبوڵ کرد. ظنێک مەبنی بێ لەسەر دەلیل قبوڵە، ظنێک مەبنی بێ لەسەر خەرس و تەخمین قبوڵ نییە. قورئان فەرقی بینی ئەو دوانەی کردووە. قورئان ئەفەرمێ چی؟ وحيثما كنتم فولوا وجوهكم شطره. وایە لە هەر کوێ بوون ڕووکەنە قیبلە. ئێ جاری وایە لە شوێنێکم نازانم قیبلە لە کوێ. علەما فەرموون ئەتوانی 5 فەرز بکەی بە 5 ئیتیجاه. ئیجتیهاد بەڵێ. نوێژی بەیانیت کرد ئاوا، نوێژی نیوەڕۆ ئاوها، نوێژی خۆت بسوڕێنە بە هەر چوار پێنج لا. ئەتوانی یا ناتوانی؟ باشە ئەم ئاەتە بەڵگە نییە لەسەر ئەوەی ظن قبوڵە؟ ئەی قبوڵ نەبێت چۆن نوێژەکە قبوڵە؟ تۆ خۆت لە شوێنێکی بە تاقی تەنیا ئیجتیهاد دەکەی و ظنیشە و قبوڵیشە. ئەی مەگەر لە قورئانە چەند باسی شایەتی کردووە، وانە؟ شاید دەڵێ شاید قبوڵیانە، شاید لە تەلاقا، شاید لە ڕجعەتا، شاید لە معامەلاتا، ئەی مەگەر شایەتیدانە لە زینا، لە قەزفا، لە یا دوو شایەتە یا چوار شایەتە، وایە؟ ئێ مەگەر چوار بێ و پێنج بێ و حەوت بێ و هەشت بێ گشتی زەن نییە. مەگەر ناکرێت چوار نەفەر هەر چواران بڵێن ئەمان ئەم پیاوە لەگەڵ ئەو ژا زینای کرد، هەر چواریان درۆ بکەن، ئەکرێ یا ناکرێ؟ زۆر تەبیعیە بکرێ. ئەی ڕەحمەتی لێ کەواتە زەن بوو یا زەن نەبوو؟ قورآن قبولی بوو یا قبولی نەبوو؟ کەواتە غەڵەتە بڵێ من زەنم قبول نییە. جوابی چی؟ وا جواب نا بەڵێ ورود بەس حەدیثە خۆ ئاەت ناڵێ ورود نانا ئاەت هەمووی قەطعیە بەڵێ. إلا مەگەر دان و دان و دوانێکی هەبێ متواتر بە حەدیثی قطعی إني حرمت الظلم على نفسي وجعلته جعلت بينكم ئەگەر نا گشتی ئەوان ژەر ئاحاد. بەهەرحاڵ ئەمە بێنە سەر بەڵێ ئەو ئەو نمونە بۆ ئەوە قطعیەت دەلالە تۆ نمونەیەکم بۆ بێنۆ لە حەدیسە کە دەلالەتەکەی قەطعی بێ وەکو چی؟ بەڵێ فليتبوأ مقعده من النار. ايه چیتر؟ إنما الأعمال بالنيات. إيه بله بني الإسلام على خمس. بارك الله فيكم. إيه زور حديث. حديثي دلالة قطعي به ومن حيث الورود ظني به زورة. إيه ظنية الورود والدلالة. ئەوش طبعا زۆر و زەبەنە لە حەدیثا بڕۆ سبل السلام خوێنیتەوە نەیل الأوطار خوێنیتەوە لە بدایەتی طهارە حتا ئەقزیە و شهادات و عتق و ئەوانە گشتی پڕێتی لە حەدیثی ظنی و حەدیث لە هەردوو ڕوو هەم لە ورود و هەم لە لە ڕووی دەلالەت. هەر بدایەت باسی ئینەکە حەدیثی قلتينك إذا بلغ الماء قلتين لم يحمل الخبث. باشە ئیمامی شافعی ئەڵێ ئەگەر ئەگەر ئاوێک گەشتە قولەتەی نزیکی 200 لیتر پیسی تێ بکەوێ پیس نابێ پیس نابێ. ئەو ئەو ئەڵێ ئەگەر ئاو زۆر بێ پیس نابێ. جا زۆرێکە بەمە تەحدیدەکە بە قولە. حەدیسێکیش هاتووە لەو بوارە. بەعزێک وتویانە حەدیسەکە حەسەنە و بەعزێکیش وتویانە زەعیفە. بۆچی زەعیفە؟ ئەڵێن مضطربە. هەندێک ڕوایەت دەڵێ قلة واحدة هەندێک ئەڵێ ثلاث قلال. وانە هەندێک ئەڵێ قلتين. هەر جارێ و قلەیەک ئەڵێ شتێک ئەڵێ. لەبەرەوە ئەڵێ حەدیسەکە مضطربە. مضطربە لە ڕووی دەلالەتەوە قبول ناکرێت. لە ڕووی معناشەوە دیسان دەلالەتەوە دیسان معنایەکی کەی لێک ئەدەنەوە. تۆ ئەڵێی پیسی هەڵناگرێ یعنی چی؟ یعنی یعنی پیس نابێ. هەیە وا تەفسیری کردووە ئەڵێ پیسی هەڵناگرێ یعنی تەحەمولی پیسی ناکا یەکسەر پیسە بێ. ئەوە تەفسیرەکە. ئێ کەواتە دوو معنای هەڵگریانە احتیمالی تێکەویانە لە ڕووی سەنەدەوە هەم زەعیفە و لە ڕووی دەلالەتیشەوە ئاها. کەواتە وهاکەزا حەدیسەکانی کەش ئەگەر مەزال نییە گەران نمونەی تریشمان ئەهێنایەوە. کەواتە ئەمە تەماشاکەی مامۆستان بەڕێزان ئەم تەقسیماتە تۆ تەنها لە کامیانە بۆت نییە ئیشتیاد کەی؟ کەواتە سێ لەسەر چواری دەقەکان جێ ئیشتیهادە یانە؟ جێ ئیشتیهادە. هەبزانە ئەم ئیسلامە عەزیمە چۆن بواری عەقڵی داوە بۆی عەقڵ لە حەرەکە و جموجوڵا بێ فکر بجوڵێ. سێ لەسەر چواری دەقەکان جێی نەزەر و ئیجتیهادە. ئیلا لەمەشا تەنانەت لەمەشا لەما ڕاستە لە ڕووی فەهمەوە لە ڕووی فەهمەوە فەهمەکەی وازحە و احتیمال یەک احتیمال هەڵەگرێ لە ڕووی تەنزیلەوە ئەوش ئیجتیهادی تیا ئەکرێ. وایە السارق والسارقة فاقطعوا أيديهما قطعی و دەلالە و ورود نییە لە ڕووی فەهمەوە یەک معنای نییە ئەی لە ڕووی تەنزیلەوە ئەکرێ اجتهادی تیا بکەی؟ بەڵێ. حەزرەتی عومەر کردی یا نەیکرد؟ کردی. لە عام المجاعە دەستی کەسی نەبڕی. وایە؟ والمؤلفة قلوبهم یەکێک نییە لە ئەصنافی زەکات. دەلالەتی قەطعی نییە. حەزرەتی عومەر ڕایگرت یا ڕای نەگرت؟ ڕایگرت. ڕایگرت. وتی کاکە خۆ ئەمە کوێر بەخێو ناکەین. ئەو ئێوە هەموو ساڵە دێن لە بوزێ ئەم وڵاتەی ئێمە بن و ئێوە ئەو کاتە پێغەمبەری خوا پێیدان بۆ ئەوەی کە ئەو کاتە ئیسلام زەعیف بوو پێویستی بە ئێوە بوو بە دەنگی ئێوە بە ڕەنگی ئێوە بە سەر و سیمای ئێوە. ئێستا منەتان نەبێ ئیسلام بە قوت بووە دێنە ناوی بە مەزبوطی باشە نایەن خوا حافیزتان بێ. تەواو. بزانە ئەم عەقڵە گەورەیە. تەواو. قورآن مەگەر نافەرمێ قاتل الذين لا يؤمنون بالله واليوم الآخر تا آخر ياتك فرمي حتى يعطوا الجزية عن يد وهم صاغرون. وانا فرمي مگر دلالة قطعي نية. آها. حضرت عمر اجتهادي تيا كريانا كردي. نەسارای بەنی تەغلیب هاتن وتیان کاکە ئێمە وەڵا عەرەبین بەخوا ئەنەفە و تەکەبور و ئەمانە ڕێمان نادا تۆ بەنای جزیەوە بێی جزیە سەرانە لە ئێمە وەرگری ئێمە قەت ئەو شتا قوبڵ ناکەین. وتی ئەی چتان هەیە؟ کاکە هەر بە ناوی خۆتان ئەوەی زەکاتی خۆتان هەیە مستەلحێکتان هەیە بە ناوی زەکات بە ناوی زەکات لە ئێمەشی وەرگرن حەزەکەی دووقاتی کەرەوە لێمان دووقات وەرگرە بەس ناوەکە مێنە. ئێمە بووینە ئەمان چی؟ نا ناکرێ ناکرێ قورئان فەرموویەتی جزیە ئیلا بێ جزیە بێ وایە؟ ڕەگی من ما هەڵەسا وانی توڕە بووین نا فەرمووی هؤلاء حمقى رضوا بالمسمى وأبوا الاسم. وتی بەخوا گوێلم دوو لە ڕوتان بی عەقڵن ڕازین بە ناوەڕۆکی شتەکە بەس بە ناوەکەی ڕازی نین وەرن بیەنن دووقاتمان دەنێ بە هەر ناوی زەکات بێ کەی مشکلەیە ناو مهم نییە ناوەڕۆک مهمە ئەساس ناوەڕۆکە العبرة بالمسميات لا بالأسماء العبرة بالمضامین لا بالعناوین المضامین مهمە نەک العناوین وایە کەواتە بزانە دەست بزانە زەکا زەریبە یا با بڵێن سەرانە جزیەی کرد بەچی ناوکەی گۆڕ کەی مشکلێ مهم ئەوەیە تۆ ناڕۆکەکە بدەیت ئێ کەواتە لە تەنزیلە مەگەر باسی غەنیمەت دیاری نەکراوە لە قورآانە بەچی ئەدرێ وانە ئێ دیاری کراوە حەزرەتی عومەر دەستکاری کریانە دەستکاری بۆ معنی ئیجتیهادی تیا کریانە ئیجتیهادی کرد چی کرد؟ سەوادی عێراقی تەوزیع نەکرد سەوادی عێراق تەوزیعی نەکرد نەیکرد پێغەمەر کردی عەلەیهی سەلام لە قورئانیش ئاماژەیە بکرێ باسی غەنیمەت کەچی حەزرەتی عومەر نەیکرد ئەمە تەنزیلە لە دابەزاندنی نصوص بۆ سەر واقع. ئەو مهمە ئێستا تۆ ئەڵێ قیتال قیتال و ئاەتی قیتال و قاتل و لەدین باشە خۆمیش ئەڵێم هەموو ئاەتن و لەسەر سەرمان بەس ئایا لە چ واقعەکە دایە بەزێنی و ئاەتە ئەوە مهمە تەنزیلی ئەم ئاەتە لەو واقعە کاک ناسری سوبحانی قسەی زۆر جوانیە دەڵێ داعی ئەمڕۆ وەکو ئەوە وایەکە وەکو پێغەمەری خوا چۆن حەزرەتی جوبرەئیل لە لەوح المحفوظ قورئانەکەی تەنزیل کرد بۆ کێ؟ بۆ پێغەمبەری خوا. ئێستە جارێکی کە داعی ئەبێ تەنزیلی ئاەتەکان بکاتەوە لە قورئان بۆ واقع. ئەنجا مەرج نییە ئەو تەنزیلە چۆن هاتووە لە پێغەمەرەوە ها لە خلالی 23 ساڵە چۆن هاتووە ئاو هاتۆش دای بەزێنیتەوە بڵێ وەڵا سیانزە ساڵ لە مەکە دەعوەی کرد منیش سیانزە ساڵ لە مەکە دەعوەکەم وانە دوای چەکەڵەگرم بەرە بناو خەڵکە ئەوە بێ کاکە تۆ پێغەمەر نیت ئەگەر لە خۆ بێ مؤید نیت بە واحی ئەگەر لە خۆ بێ بزان کاک ئەحمەدی مفتیزادە قسەی جوانێ دەڵێ چی دەڵێ لەبەر ئەوە قورئان وەکو تەرتیبی نزول دانەبەزیەوە نەنووسراوە عەفوەن قورئان نووسراوە بە تەرتیبێکی کە غەیری تەرتیبی نزول وایە وا نییە؟ ئاها لەبەر چی کێ زانی چی بوو زانە یعنی ئەگەر بە گوێرەی تەنزیل بنووسرایەوە دەیان و ئەم قاڵبە ئەم شێوازە ملزەمین لەسەری دەبێت وا وا بکەین ئەبێ وا بڕۆین نا ناوەڵا ملزەم نین وا بڕۆین ئەسڵەن هەر لێشمان نایە وا بڕۆین هەر ئەو ئەو لەو مەقاما نین ئێمە تۆ ئەڵێ پێغەمەری خوا سەسەم لە خلالی یەک ساڵە پەروەردە کرا پەروەردە ئیعداد کرا آخر خۆی یەکەم جار نەبی بوو لە خلالی ساڵێکە پەروەردە کرا مەرحەلەی نبووەتی بەجێهێشت چووە مەرحەلەی ڕیسالە دەستپێکی ڕیسالەکەشی سوورەی فاتیحە بوو کە یەکە کەواتە من لە کوێ ئەو لە کوێ ئێمە لە کوێ ناکرێ ئێمە بە جۆرەی خۆمان ئەبێ بۆ واقعی خۆمان تەنزیلی نصوص کەن داعی ئەبێ وابێ ئەواتە وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله.